دادوەری ئەمریکی سزای گەنجێکی ئەمریکی دەدات بە ناوی کامیرۆن هێرن لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بە هێرنی تاوانبار ناسراوە. 24 ساڵ زیندانی بۆ داندا بەهۆی کوشتنی دایکێک بە ناوی جێسیکا تەمەنی 24 منداڵەکەی بە ناوی لیلیا تەمەنی 1 ساڵ بەهۆی ئەوەی ئۆتۆمبیلی بە شێوەی سەرشێتی لێخوڕیوە لەگەڵ هاوڕێیەکی خۆیدا پێش بڕکەی کردووە. هاوسەری ئەو ژنەی بە ئۆتۆمبیل کوژراوە لە دادگا دەڵێت بەهۆی تاوانبارەوە من دوو بێگوناهم لەدەست چووە. ئەم سزایە منداڵ و هاوسەرەکەم بۆ ناگەڕێنێتەوە بۆ ژیان. بەڵام ئەو کەسانە فێر دەکات بە تەمەنێکی کەم ئۆتۆمبیل لێدەخوڕن یان سەرشێتی کردن سزای هەیە. پەیامنێری کەناڵی ABC نیوزی ئەمریکی لە کاتی گواستنەوەی هەواڵەکەدا دەڵێت ئەوە نامەیەکی بەهێزە بۆ هەموو ئەو شۆفێرە گەنجانە ئیدی ئۆتۆمبیل بە تیژڕەوی لێ نەخوڕن. تاوانبارەکە چاوی ئەبلق دەبێت و شۆک دەبێت کاتێک گوێی لێ دەبێت دادوەر سزاکای بۆ دەخوێنێتەوە. هەرچەندە دادگا وتی بۆ ماوەی 3 ڕۆژ مۆڵەتی هەیە بۆ ئەوەی داوای پێداچوونەوە بە سزاکەیدا بکات. ئەم گەنجا تەمەنی 21 ساڵە و دەبێت تا تەمەنی 45 ساڵی لە زینداندا بمێنێتەوە. سزاکەیشی بەشداربووانی تۆڕە کۆمەڵایەتیەکانی کردووەتە دوو بەشەوە. هەندێک بە سزایەکی باشی دەزان و هەندێکی تر دەڵێن غەدری لێکراوە. بەڵام دواجارەوە دادگایە بێ ئەوەی سۆزی هەبێت سزا دەردەکات.